Posterên genceka Rojhilatê Kurdistanê ne li taxekê dilxwazê genc û xwendevanan li Koln dihêne dîtin. Niyûşa Erabî ji dayikbûya Seqiz e û ta ku berî deh salan li Sine digel malbata xwe dijiyan. Piştî koç bo Almanya kirî bûye endama Partiya Demokratên Azad, FDP, yan jî Partiya Liberal ya Almanya. Di hilbijartinên xwecihî yên herêma Nordrhein-Westfalen ew berbijêr e bo du encûmenan. من لەم هەڵبژاردنە خۆم بۆ دوو شت کاندید کردووە، یەکێکی ئەنجومەنی شارەوانییە کە ئامانجەکانی ئەوەیە کە پەرە بدەن بە کولتوور و باشترکردنی ناوچەی شارەکە، بۆ نموونە دروستکردنی قوتابخانە یان هەندێک شتی تر کە بتوانێت ژیانی خەڵک ئاسانتر بکات. دووهەمین شتێکیشە کە خۆم بۆی کاندید کردووە شارەوانییەکە ئەمجار بۆ پەنابەران، جا ڕەنگە ئەمە لە ئەکسەری وڵاتەکانی تری ئوروپاییا وەکو ئاڵمان نەبێت، بەڵام لە ئاڵمانا ئەم دەرفەتە دراوە بە پەنابەران کە شوێنێکیان هەبێت کە بتوانن لەوێ داخوازییەکانی خۆیان باس بکەن، وەکو بۆ نموونە بۆ کورسی زمان یان بۆ ئەوەی کە چۆن بتوانن باشتر لەم کۆمەڵگا ئاوێتە بن و چۆن بتوانن باشتر خۆیان بدۆزنەوە ژیانێکی باش بۆ خۆیان یانی دروست بکەن. لەسەر پۆستەرên taybet bi berbijêrbûna ji bo Encûmenê Biyaniyan bi Kurdî nivîsaye û ezmûna biyanîbûnê ew bi xwe bi hemû hûrgiliyan ve jiyaye. خۆم کەسێ بووم کە لەم وڵاتە بۆی خۆم بدۆزیایەتەوە، جا ئەمە لە کاتێکیش کە هاتم بۆ ئێرە مرۆڤ هەست زۆر بە نامۆیی ئەکات و تەنانەت دارەکان و میعماری شارەکەیش بۆی ئاشنا نییە. لە هەمان کاتیشتا ئەبێت هەنێک گۆڕانکاری جدی بکریە لەسەر سیاسەتی یانی سیاسەت بۆ کۆچبەرەکان و بۆیە من ئەم شتانەم یانی خۆم ئەزموونم کردووە و ئەتوانم بڵێم کە هەوڵدانێکی زۆرم هەبووە کە بتوانم لێرە خۆم بدۆزمەوە. Kêm Kurd rêzên partiyên liberal li Ewropa bo siyasetkirinê hildibijêrin. Her çend hinek nimûne li welatên Eskandinavya hene, lê niyûşaya xwendevan bawerî bi bernameyê Partiya FDP ya Almanî aniye. من ئەم حزبەم هەڵبژاردووە چونکە بیروبڕواکانی لەگەڵ بیروبڕوای گەنجێک وەکو من ئەگونجێت. بۆ نموونە ئەم حزبە بیروبڕوای هەیە کە تاکە کەس شان بداتە بەر بەرپرسیارێتی و لە هەمان کاتیشا بیروبڕوای بە ئازادی هەیە و ئەیەوێت کە شانس بدات بە یەکسانی. Li Kölna yek ji bajarên serekî yên Kurdên Almanya bo jiyana xwe hilbijartiye, berbijêrên wan di nav hemû partiyên serekî de hene û ji bo encûmenên cuda. Zinaşîn û Rûdaw, Köln, Almanya.